وەڵا الحمدللە بەفر باریوە بەفر ئەبو داود. یارمەتی ئەیمەوێ خێزانم دەدەم دەنا خۆر ئەوی خیان دەکاتەوە، بەس ئەویشەوە خەریکی مانگاکانە، خەریکی مانگاکانە، ئەمیش یارمەتیە دەمی خێزانم. دەبێ یارمەتی دەم دەنا خێزانیشم لە خۆ منداڵترە تۆزێک، بەڵام ئەویش دەبێ یارمەتی ئەمە مانگاکان دەدۆشیەویش. دەبێ ئیوە جێگاکانیان بۆ خیان کەنەوە. ئیوە الحەمدللە هەیە لەکنەمە هەیە، بەخوا ئەمە یارمەتیان دەدەین، یعنی هەموو شتێک کان بۆ حاضر دەکەین، فاق و ئانان هەمووی بۆ حاضر دەکەین. نا خێزانی فەقیر ئەوانیش ئیشی دیکەشیان هەیە، بلێن شێو لێنانە و ئیشی ماڵێ میوانداریە و ئەو شتانەیە هەمووی. ڕێوەڵا ئەلان ئێستا تا ئێستا ئیدێناو گوندی میوان بوو، خوارزا و مارزا و شتیوە لە من سۆبەی دانیش بووین، تەلەفۆنیشم بۆ هەردووان قەیدە. والله عربي شهوة. أبو داود شلونك باشی؟ ئەهلا وەسەهلا، چۆنی باشی؟ خاو خێزانتان چۆنە؟ ئەهلکم شلونك؟ والله الحمد لله بەفر باریوە بەفر ئەبو داود. سەر باشی سەلامەتی؟ هەنێ هەنێ، مەمنونم مەمنونم، سوپاست دەکەم. قل ابو داود ليش ما يجي؟ بسرج بايجي بسرج. ابو داود بفر شي يقولون بالعربي؟ سرج سرج، انا هل قول سرج. والله كم باريوه؟ كم تقريبا 10 سنتين باريوه. شوي شوي. شوي شوي. اي والله كم باريوه؟ اي والله والله الحمد لله. اتو كان جن هاتو لي؟ انت جيران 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 ابو داود. ايه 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 ايه، ممنونم ممنونم. سلم على ابو داود بالاهلة بالاهلة. ممنونم ممنون. سرچاوان سرچاوان. اهلا وسهلا ابو داود، سلم اهلك. الحديث علينا وعليك السلام. ممنونم ممنونم. سرچاوان هاي بالمستل لما وصل التلفون لك. والله کوردی و عەرەبیەکەشت باشە پێک. والله تێم دەگا چاکە. والله ئیجا برای خۆم ئیش و کاری من ئەوەیە، ها بەیانی ئێواران نییە ئەوە دێ بۆیان خیانەکەم. ها ئێستا عەجەلانە، دەبێ تفاقیان بۆ تێکەینەوە، دەبێ پەلخوران بۆ تێکەمەوە، ئەوەیە.